هەر سەبارەت بە زانیاری زیاتر لەسەر ئەم ڕووداوەی لاس ڤێگەس، هاوکارمان سەما دزەیی ئێستا لەوێوە لەگەڵماندایە. سەما ماندوو نەبیت. زۆر سپاس هێرۆ. سپاس. سەما دەمەوێت بزانم هیچی نوێ هەیە ئێستا، هیچ زانیاری نوێ هەیە لەوێ؟ بەڵێ هێرۆ، ئێستا سەعات 6:30 بەیانییە، هێشتان هیچی نوێ نەهاتیە، هیچ press conference نەکرایە، بەڵام ئاخر press conference کرا، ئەویش بەڕێوبەری پۆلیسی لاس ڤێگەس ی ئێرەی نڤادا کردی دوێنێ شەو سەعات 7ی ئێوارە. ئەو زانیاریەی ئەوی دای هەر گۆتی کەوەی ئەو کەسانەی قوربانی ئەو تەقەکردنە بوو 59 کەسن و زیاتر لە 500 کەس بریندار بووە. هەرەوها حتا هۆنکەش گۆتیتی کەوەی ئەو کەسەی ئەو تەقەکردنەی کردیە نزیکی 40 تفەنگی پێ بووە، 40 دەماچەی پێ بووە، هەر 23 قل لەو دەماچانە و تفەنگانە لە ژووری خۆی بووە لەو ئوتێلەی لە پشتە. بەڵێ باشە سەما، ئەی ڕەوشی بریندارەکان چۆنن؟ ئایا ئێستا ڕەوشی بریندارەکان جێگیرە یا هەر لە مەترسی هەندێکیان هەن لە مەترسیدا بن؟ بەڵێ هێرۆ، هێشتان هەروا لە مەترسیە، لەوانەیە ڕاستە 59 کەس قوربانی ئەو تەقەکردنەوەی بوونە، بەس لەوانەیە ئەوڕۆ ژمارەکە زیاتر بی، چونکە هەندێکیان وادەچنە ژووری عەمەلیات، عەمەلیاتیان هەیە. هەر دوونێ کەسێک لە گەرم دانیشتبوو لە تەیارە وەکو دەهاتینە ڤێگەس، گۆتی کوڕەکەی تەقەی لێکراوە و ئەوڕۆ عەمەلیاتی هەیە و نازانن ئایا چی بەسەر دێتەوە. باشە سەما، وەکو دەزانین لاس ڤێگەس خۆی شوێنێکە، یعنی شوێنێکی بەناوبانگە بۆ گەشت و گوزاری و سەفەرکردن، ئایا ئێستا ڕەوشی شارەکە چۆنە؟ یعنی بە تەواوی شارەکەدا پێوەی دیارە کە شتێکی وا ڕووی داوە لە شارەدا؟ بەڵێ هێرۆ، زۆربەی جار ئەمن دائیمەن وەچ دێمە لاس ڤێگەس جادەکان دائیمەن ئزدیحام دەبیتن، خەرکەکی زۆر لە جادەکان هەیە، خەرکەکی زۆر لە ناو ئوتێلەکانە، لە ناو کازینۆیەکانە، بەڵام ئەو دوونێ شەوێ و ئەوڕۆ هێشتان هیچ کەسم نەدیتیە لە ناو جادە. خەڵکەکە یان لە ژووری خۆیان دەمینێنەوە یان دەچن مومی پێ دەکەن بۆ ئەو کەسانەی قوربانی ئەو تەقەکردنەی بوون. باشە سەما، ئایا هیچ وتراوە لەسەر ئەوەی کە مەبەستی سەرەکی ئەم تەقەکەرە چی بووە تا ئێستا؟ هێشتان دیار نییە هێرۆ، وەکو گوتم press conference ی دوونێ سەعات 7ی ئێوارە بوو، ئیتر بەڕێوبەری پۆلیسی لاس ڤێگەسی نیڤادا هیچ زانیاری نوێی نەدا، گوتیان هێشتان نازانن، بەڵام لەوانەیە ئەوڕۆ information ێکی نوێ بێتە دەرێ و بزانین لە بەڵێ. سەما دەبینم ئوتێلەکەی کە لەوێوە تەقەی کردووە لە پشتی تۆیە ئێستا، ئایا ئەو ئوتێلە داخراوە ئێستا یان هەر کراوەیە؟ نا هێرۆ، هێشتان ئوتێلەکە دانەخراوە، کراوە، بەڵام جادەکەی ئەوی دەچیت بۆ ئوتێلەکە و لە لایەکەی تریش ئەویش داخراوە، کەس ناتوانی بە سارەی خۆی بێتن یان بڕواتن ئلا ئەگەر لە فندقەکە دانیشتبیت. هەروەهاش یەکێک لە فندقەکانی ئەو ئوتێلەی MGM، فندقەکی گەورەیە لێرە لە لاس ڤێگەس، هەموو ئەو خێزانانەی ئەو کەسانەی بریندار بووینە و ئەو کەسانەی قوربانی ئەو تەقەی بووینە ئوتێلی دەداتەوان بە بەلاش. بەڵێ سوپاس، هاوکارمان سەما دزەیی لە لاس ڤێگەسەوە لەگەڵماندا بووی، سوپاس. زۆر سوپاس.